بەڵێ ئازیزان لەگەڵتان بەردەوامەبین جا بۆ ئەوەی کە باسی تەوەری یەکەمتان لێ بکەم با یەکەم جار لەمەوە دەست پێ بکەم کە لانەی لە ماڵەوە مناڵێکی بچووکتان هەبێت کە ئەم مناڵە کێشەی زمان گرتنی هەبێت و درەنگ زمانی گرتبێ جا زۆر جار دایک و باوکەکان لەم کاتانەیا ئەڵێن مناڵەکەمان کۆمەڵێک کردار ئەنوێنێ کە ئەوان وا خوێندنەوەی بۆ ئەکەن ئەڵێن توندوتیژی ئەنوێنێت هەنێک جار یاخود بۆ نموونە هەنێک جار ئەڵێن فرە جوڵەی لە مناڵەکەمانا ئەبینین ئێمە لە تەوەری ئەم بەشەمان قسە لەسەر ئەوە ئەکەین کە درەنگ زمان گرتن واتە دواکەوتنی قسەکردن لە مناڵانە ئەو کاریگەریانەی کە بەسەر ئاکاریا، هەڵسوکەوتەکانیا، بەسەر لایەنی دەروونی مناڵەکە بەجێ ئەهێڵێ، بە شێوەیەکی گشتی قسەی لەسەر ئەکەین بزانین کامانەیە. لەسەر ئەم بابەتە دوێین و هەروەها لە هەمووشی گرینگتر باسی ئەمە ئەکەین کە دایک و باوک چواردەور چۆن لەگەڵ ئەم مناڵانەیا مامەڵە بکەن بۆی کە هاوکار و یارمەتیدەری مناڵەکە بن پرۆسەی فێربوونی زمانەکە و زمانگرتنەکەی با بڵێین ڕەوتێکی باش و ئاسایی خۆی وەرگرێت چونکە بەداخەوە هەنێک جار ئەژین ئەیبینین ئەو هەڵسوکەوت و کردارە هەڵانەی کە لە چواردەور یان لە من با بڵێن دایک و باوک لە حەقی مناڵەکە ئەینوێنێ وا کات پرۆسەکە یا دوا ئەخا یا خاوی واتە ئەکاتەوە. هۆکارێکی سەرەکی ئەبێ ئەمە خۆی. بەداخەوە ئەو هەڵانەی کە ئەیکەن وا کات مناڵەکە دەستی سارد دەبێتەوە لە زمان کردنەکە یان بەداخەوە وای لێکەن کە لەبیری ئەبەنەوە بەڕاستی جا لەسەر ئەم بابەتە هاتوین هەر بۆیە میواندارتی خاتوونی بەڕێز ڕێزان نادرمان کردووە بەڕێزیان توێژەری دەروونین لەسەر ئەم بابەتە لەگەڵ بەڕێزیانە گفتوگۆکەین خاتوو ڕێزان زۆر زۆر بەخێربێی بەیانی بەیانی باش باش کاک ڕێزان گیان. بەیانی ئێوە باش و هەموو لایەکیش. بەخێر بێی سەر سپاس چاوان. دەکەین چاو خۆش هەر بێت. سەرەتا با بە کە با بڵێین کاریگەرییەکانی درەنگ زمان گرتن قسە بکەین لەسەر منداڵانێک کە درەنگ زمان ئەگرن ئەم مناڵانە چ کردارێکیان هەیە، چ هەڵسوکەوتێکیان هەیە کە لەوانەیە لەوەنەی ترا، لەو مناڵانەی کە لە کاتی خۆیا زمانەگرن ئەم کێشانە کەمتر ببینرێت. بەڵێ، ئێمە هەمیشە ئەو مناڵانەی کە دواکەوتنی زمانیان هەیە، کە واتای نەتقی پێ ئەوترێ، ئەمانە چەند هۆکارێکە کەوا لەو منداڵە دەکات کە تاخیر بێت لە قسەکردنا. یەکێک لەوانە کە بە تەواتی گەشەی مناڵەکە تەواو گەشەی نەکردووە و دەستی پێ نەکردووە لە ڕووی زمانەوانیەوە تاخیرە بێت. جاری واش هەیە بە بۆنەی ئەم ئایپات و مۆبایلانەوە کە ئێستا ئەم ئامێرانەمان هەیە مناڵ زیاتر پابەند بووە وەکو وایە بووە بە کوڵتورێک لە ناومانا ئێستا مناڵ پەروەردەی چۆتە ناو ئەو ئامێرانەوە وەک لەوەی کە لەگەڵ دایک و باوک و ناو خێزانەکەیا ببێت ئێمە بەشە پەروەردەیە کۆمەڵایەتیەکانمان ئەبێ بۆ مناڵمان بەهێز کردایە بەڵام بەداخەوە ئێستا چوینەتە ناو ئەم ئایپاتەوە ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکانی کە ئێستا مناڵ گرفتی هەیە بەراستی بە دەستیەوە هۆکارێکی کەمان هەیە ئەو مناڵانەی کە گۆشەگیرن کە تێکەڵاو نابن خۆیان ئەم مناڵانە وایان لێ ئەکا کە پەیوەندی کۆمەڵایەتیەکان بۆ بەهێز نەبێ ئەو مناڵانەمان هەیە کە لە ناو ژەکانیا بە قوت نیە ناتوانێت بە تەواوەتی وشەکان بێنێتە دەرەوە مناڵ لەوانەیە هۆکارێکی جەستەیی لە پشتیەوە جەستەیی هەبێ بەڵێ زۆر جار هۆکاری زمان، زمانی درێژترە لە ئاستی خۆی یەتە دەرەوە زۆر جار لە لە لەوەی کە بە ئاسانی بتوانێ وشەکان بڵێ زمانی لە دەرەوە بێ ئەوانە هەمووی ئیشی لەسەر بکرێتەوە بۆی کە بتوانین ئەو مناڵە وشەکان بە باشی بڵێ ئیتر هۆکاری فیزیایی هەیە هۆکاری جەستەیی هەیە هۆکاری دەروونیشی ئێستا هەیە ئێمە با بێینە سەر ئەو ئێم. مناڵانەی کە خەلەلێک و کێشەیەکی جەستەییان نییە تەنیا پرۆسەکە دواکەوتووە. تەنها پرۆسەکە دواکەوتووە. بەس کە پرۆسەکەش دوا ئەکەوێ مەجموعەیە نیشانەی تیا دەر ئەکەوێ کە ئێمە ئەبێ ئاگاداری ئەو مناڵانە بوو بزانین نیشانەکانی لەوانە چیە کە مناڵە بە تەنها دایمە دانیشێ بە تەنها یاری ئەکا تێکەڵاو نابێ مەسەلەن چێتە شوێنێکی قەرەباڵغیەوە زوو بێزارە بێت ئەقیژێنێت لەبەرەوەی کە بڵێ من ناتوانم و تەحەمول ناکەم زیاتر قیژەی لێ پەیا ئەبێ مناڵەکە ئەگەر هەر بە گەورەکەش نەتوانێ قیژە بکا کرداری جسمی زۆر کارەکا لەگەڵ پاڵان بە مناڵەوە لە مناڵ لەوە چێ لێی با ئەزێتێکیان با چونکە ناتوانێ بدوێ ناتوانێ گفتوگۆ بکا ناتوانێ ئەوەی کە ئەیەوێ بە جوانی بیگەیەنێت لەبەرئەوە چی ئەکا ئەو مناڵانە جەستەیان زۆر کارەکەن بۆیە پێیان ئەڵێن فرە جوڵە چونکە فرە جوڵە نییە بە تەواوەتی بەس حاڵەتەکەی لەبەرئەوەی ناتوانێ ئێستا وەرە تۆ خۆت دە دەقە لێرا دانیشە نەتوانی هیچ بڵێی بێزارەبی لە شوێنەکە بە جوڵە بێتاقەت دەری ئەبی ئەبڕی شتەکان ناچاری زیاتر. بە حەرەکە بە ئیشارەت بە شتەکان جوان بیگەیەنیت هەتا تێئەگا ئەگەر هەر تێنەگا ئیتر جەستەیەکی توند و تیژی یەتە ناوە کە ئەم مناڵە کاری ئەکا بەڵام بەداخەوە زۆرجار ئەم نیشانانە ئەبینن دایک و باوکەکە هەستی پێ ناکەن یان درک بەم شتە ناکەن یان لێی تێناگەن زۆرجار چونکە مناڵ زۆرجار ڕەفتارێک ئەکات بۆ ئەوەیە کە دایک و باوکەکە بیبینێت بڵێ فەرموو ئەمەم ئەمە من ئەمەم. وەرە وەرە بەلامەوە وەرە بمبینە وەرە کە ئەگری و بێزار و بێتاقەتە و ئەقیژێنێ و یان تونگ و تیژیەک ئەکات دەڵێ سەیرم کە بمبینە بەس ئێمە خوێنەوانیمان نیە بۆ ئەو شتانەی کە ئەم مناڵە بۆچی ئەمانە ئەکات بۆیە زۆر جار ئەم هۆکارانە وامان لێکا مناڵەکانمان زۆر تەئخیرەکا مناڵم بۆ هێنن پێنج ساڵە پێنج ساڵ زۆرە ئەم دایک و باوکە نەیزانی بە باش ئەڵێم من پرسیارێکتان لێ ئەکەم ئێوە ئەم مناڵە بەچی داوای ئاوەکە بەچی داوای خواردنتان لێکا بەچی داوای شتێکی پێویستی خۆی ئەکا یانی نەوزانیوە قەیناکە هەتا دوو ساڵ و نیویش ئەگەر مناڵ نەتوانێت شتە پێویستیەکانی خۆی بڵێت ئەتوانێت بە ئیشارەت یان بە نیشانەیەک شتەکانی پێ بڵێ بەس هەتا تەمەنی پێنج ساڵ تەمەنێکی زۆرە کە ئەم هەندێک جار مناڵە. بە کۆمەڵێک هۆکار دڵی خۆیان ئەیەنەوە دایک و باوکەکان بۆ نمناڵێ هەر بە عایلەی درەنگ زمان ئەگرین یانی کۆمەڵێک هۆکاری لەم جۆرە هەن ئەڵێن کەواتە ئەگەر ئەمیش درەنگ زمانی گرت ئاساییە. ئاخر ئەزانی چۆنە خاتوون گیان مناڵ بۆ مناڵ جیاوازە مناڵ هەیە تەرکیزی باشە مناڵ هەیە هەموو شتەکانی زۆر باشە بەس تەنها تەئخیر بوونی قسەکردنەکەیەتی کە ئیشی لەسەر بکەین ئەمە ئاساییە بەس مناڵێکی کە کە نیشانەکانی زۆرتر بوو ئاسایی نیە لەگەڵ ئەو مناڵەی کە تەئخیر بووە ئەبێ فریای ئەمەیان زوو بکەوین سە من مناڵێ دوو ساڵ و نیوە ئەڵێم زوو با فریای کەوین ئەمە ئیشی زیاتر ئەوێت وەک لەوەی کە مناڵێکە مەسەلەن پێویستی بەس نە بە نتقەکەیە چونکە شتەکانی کەی زۆر باشە ئەچێتە ناو مناڵ دانیشێ یاری ئەکات ئەزانێت لەگە مناڵا چۆن پەیوەندیە کۆمەڵایەتەکان دروست کا ئەزانێت چۆن یاری بکا ئەزانێت بەوەی کە بۆی تەنانەت قسەشی نییە بەس ئەزانێت هەموو شتەکان بە باشی بکا بەس مناڵمان هەیە دانیشتنی نییە تەرکیزی نییە بەڵێ قیژەی زۆرە شت هەڵەیە شت ئەشکێنێ ئەمانە ناتوانی بڵێی وەڵا قەیناکە با ببێ بە بە چوار ئاسایی ساڵ وەری بگری. خۆی ئاساییە خۆی باش ئەبێت ئەمە نەخێر ئەمە ئەبێ دایک و باوک زوو بیبینێت کە بتوانێت زوو ئیشی باش لەسەر بکات. کەواتە خاتوو ڕێزان پێویستە دایک و باوک لە چ تەمەنێکەوە ئیتر لەگەڵ مناڵ وردە وردە هەوڵ بدا بۆ ئەوەی کە فێری قسەکردنی بکا بێگومان وەک ئەوترێت بەردەوام ئەڵێین هەر خۆشمان لە ناو خۆمانە و توێژەرانی وەکو بەڕێزتان دکتۆرە بەڕێزەکان ئەڵێ پێویستە زۆر بڵێ لەگەڵ مناڵ بۆ ئەوەی ئەویش قسە بکات حەز بە گفتوگۆ بکات لەگەڵت دایک و باوک پێویستە لە کێیەوە دەست بەم هەنگاوە بکات بۆ ئەوەی کە دواتر مناڵەکەی تووشی ئەم گرفتە نەبێت کە وەک ئێستا ئاماژەت پێکرد کە زۆربەی زۆری هۆکارەکان ئاماژەن بۆ ئەوەی کە ڕەنگە دایک و باوکەکە بە شێوازێکی باش مامەڵەی لەگەڵ مناڵەکەی نەکردبێ. ئێمە هەر لە سەرەتا کە مناڵ دێتە ناو دونیاوە پێویستە ڕۆژانە دایکەکە پەیوەندی لەگەڵا دروست بکا نزیکی کەیتەوە لە خۆتەوە 50 سانتیم لە خۆت دوورتر بێت قسەی لەگەڵا بکەیت و شتی بۆ باس کەیت و چیرۆکی بۆ بخوێنیتەوە و بڵێی ئەوە چاوتە ئەوە لوتە ئەمە دەمە یەعنی بەوە مەزانە کە ئەو مناڵە تێناگا و بڵێی تەمەنی یەک مانگە ئەمە نازانێت تۆ پەیوەندی چاوەکەی لەگەڵا دروست دەکەی دەستی لێی هەستەکانی بۆ بەهێز ئەکەیت چونکە ئەو دەستەی کە تۆ دەستی بۆ ئەبەی ئەزانی چەند گەشەی پێ ئەکات چەند چەند گەشەکانی بەرەو پێشەوە ئەڕوات ئەو پەیوەندی چاوەی ئەزانی تەرکیزی چەند بۆ زوو دروست ئەبێ لە یەکەم مانگەوە کە تۆ لەگەڵیا ئیشەکەی لەبەرئەوە لەسەر دایکە کە هەر لە یەکەم مانگەوە کە لە دایک ئەبێ ئەم منداڵە ئەبێ 50 سانتیم لە خۆیەوە دوور ببێت بۆی باشتر بیبینێ، پەیوەندیە دەستیەکانی بگرێت، چاوی بۆ باس کا، دەمی بۆ باس کا، ئەمە پێ ئەکەنێ، دایکەکە شێوازی دەمەکانی بۆ بجوڵێنێت بۆ ئەوەی کە پەیوەندیەکە ڕاستەوخۆ هەیبێ لەگەڵیا. کاتێک ئاگاتە شەش مانگ سەیرەکەی کە گوڕ و گەف و خوو و باب و ئەمانە ئەکا زۆر بەهێزترە لەو مناڵەی کە تۆ لە یەک مانگیۆن فێرێ نەکردوە ئەو درەنگتر پێ ئەگا لە شتەکان و وە درەنگتر تێ ئەگا کە مەسەن لە شەش مانگی ئەڵێ دەستی سێرەکەی بەرزێکاتەوە بۆ یارێکە خۆ شەش مانگە بەس چونکە دایکی لە یەک مانگیەوە فێری کردوە کە ئەماڵێ دەستە جا کە یاریەکەش یاتێڵێ دەستە سێرەکەی هەوڵی بوە بەس مناڵیکە کە فێر نەکراوە لە حەو مانگیشا نازانێ یەکسەر دەستە باتێ لەبەرئەوە ئەم جیاوازیانە هەیە بۆیە گرنگە بۆ ئەو دایکانە کە لە یەک مانگیەوە ئیش لەسەر ئەم مناڵانە بکەن و خۆی لە ئەوروپا جاری وایە کە دووگیانیش ئەبێت لە دووگیانیا دانیشێت چیرۆکی بۆ خوێنێتەوە و قسەی لەگەڵەکا و میوزیکی گۆرانی بۆ بۆ دائەنا. خاتە سەر و بۆ ئەوەی ئاشنا بێ بۆی کە. ئەم مناڵە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی بۆ بەهێز بکا، هەستەکانی بۆ بەقوەت کا، گوێی بیستنی بۆ بەهێز کا. ئینجا کە یەتە دنیاوە ئێمە ئەبێ من ئەڵێم لە یەکەم ڕۆژە بێ ئیشی لەسەر کرێ بەس ئەگەر یەکەم ڕۆژیش دایکەکە ماندوو و هیلاکە ئەبێ لە مانگی یەکەمەوە ئیتر ئێمە دەست پێ بکرێ بۆی هەتا تووشی ئەم گرفتانە نەبین زۆر لەگەڵیا. باشە. جا هەنێک جار هەیە کۆمەڵێک هەڵە لە دایک و باوکەکان یان لە چواردەورە بۆ نمونە گەر مناڵەکە لە باخچەی ساوایانایە لە حەزانای لەم شوێنانەیە بە حوکمی ئەم هەڵسوکەوتە هەڵانە واکەن مناڵەکە ئەوەنەی تر پرۆسەکە بۆی دژوارترە بێت ئەوەنەی تر دوا ئەخرێ پرۆسەی فێربوونەکە من بینیومە بۆ نمونە مناڵەکە قسە ناکە دایک و باوکەکە دێ بگژی ئەڵێ بۆ فێر نابی بۆ مناڵی فڵانی قساکە تۆ ناتوانانی هیچ شێ بڵێ ئەجوڵی بەڵام هیچ شێک ناڵێ یعنی ئەم وشانەیان بۆ بەکارێن با تۆزێکش لەسەرم هەڵانە قسە بکەین کە زۆر جار بەداخەوە کاریگەریەکی ئەوەنەی تر نەرێنی دروستەکە لەسەر مناڵەکە. خۆی بەڕاستی مناڵ نابێ مقاڕەنە بە مناڵێکی کەی بکەی نابێ ئەم خوشکە بەم خوشکە یان ئەم برا بەم برامە گەورەترین هەڵەیە هەموو کەس یەک ناوی هەیە ئێستا لە دنیا ئەو مناڵە کە پێی ئەڵێن مەسەلەن ناوی فڵان کەس هەر ئەو کەسەیە ئیتر تۆ نابێ بڵێ وەڵا لە فیسار کەسە چێ ئەمە گەورەترین هەڵەیە ئەو مناڵانەی کە تاخیریش ئەبن بەڕاستی قەت نابێ پێی بڵێی تۆ قسە نازانی تۆ باش نی تۆ ناتوانیت تۆ ئەمە بۆ نایکەیت ئەو نیکە وەکو بەڕێزت ئەڵێی ئەجوڵێیت با قسە بکەی ئەمە نا وەرە شێوازی کەی لەگەڵا کار کە کە هاوکاری بکەی باشترە وەک لەوەی کە ئەو قسانەی لەگەڵا بکەی بەداخەوە لە باخچەکانا بەڕاستی ئەو مناڵانە نازانن چۆن ڕەفتاریان لەگەڵا بکەن ئەو مناڵانە کە کاتێک ئەخەنە شوێنی قەرەباڵغیەوە بە دە دەقە جارێک ئەبێ شوێن گۆڕینیان بۆ بکەن چونکە تەحەمول ناکات لەویایە چی لێیە بێزارە بێ لەوەچێ لەگەڵ چواردەور و هاوڕێکانیا توشی کێشەو گرفتێک ببێ توشی تونوتیژی بێ ئەبێ بیانگۆڕن یان دادەکەی زۆر جار پێڵێ ئەڵێ من تێناگەم لە تۆ تۆ نازانم چی ئەڵێ نابێ بە هیچ شێوەی ئەم ئەم وشانە بەرامبەر ئەو مناڵانە کار کرێ دوو ئەونەی کە توشی شەرمە بێت ئەچێتە دواوە ئیتر پەیوەندی دروست ناکاتەوە بە عەکسەوە ئەبێ ئەم دادەیە ئەم وشیاری ئەم دادەیە لە چیایە مناڵەکە بێنێتە لای خۆیەوە لای خۆی داینیشێنێت کە ڕۆژانە باسی چی ئەکا پیشانی با مەسەن باسی کوپە ئەکەن ئەمە کوپە ئەمە ئاوی تێ ئەکرێت ئەدی تۆش ئاوەکە بخۆرەوە مناڵەکە وا لێکەی وردە وردە ئەمە ئەزانێت نزیکی کردۆتەوە لە خۆت کە ڕای ئەهێنی کە پێی ئەڵێی کە فێرە بێ مورتاحە ڕۆژی دووهام خۆی ئەگۆڕێ زووتر ئەڵێ چم بۆ باخچە خۆ قسەش ناکا بەس خۆی گۆڕی جانتاکە هەڵەگرێ و ئەڵێ چم بۆ باخچە. چەند کەلیمێکیان هەیە بۆ نمونە ڕەڵێ بەبەکان یانی ئیتر لای ئەوان. لای ئەوان ئەڵێم وەلای بەبەکان تەواو ئیتر ئەمە زۆرە چونکە ئەزانێ تێ ئەگا شوێنێکی هەیە لەبەرئەوە گرنگە بۆ شوێنەکەیت بە خێراتنێکی گەرم لەم مناڵانە بکرێ کە هەست کا بەڕاستی مورتاحن بەو مناڵە. جا ڕێزان خان باسی ئەم مامەڵە کردنەت کرد لە باخچەکانە مناڵی وا هەیە بە قسەکەی جەنابت چونکە درەنگ زمانی گرتوە پاڵ بە مناڵی ترەوە ئەنێ چون ئەم هەڵسوکەوتی جیاوازە وشەی نیە بۆ دەربڕین هەر بۆیە لەوانەیە زوو وەڕەز و هیلاک بێ پاڵ بە مناڵەوە ئەنێت لەوانەیە کۆمەڵە کردارە نوێنێت کە ئەڵێن بۆ مناڵانی تر لەوانەیە مەترسیدار بێت هەر بۆیە لەوانەیە بە قسەکەی جەنابت زۆر پی بڵێن تۆ بۆ وا ئەکەیت یاخود بۆ نمونە هەنێک جار بەداخەوە لەوانەیە بە شێوەیەکی فیزیکیش لەگەڵیانە مامەڵە کەن یان هەنێک جار دوور یەخەنەوە جیای ئەکەنەوە لە مناڵی تر ئا ئەمانە چۆن مامەڵەیان لەگەڵا بکرێت لەم کاتانە ئەگەر بۆ نمونە پاڵ بە مناڵەوە نێت لەو کاتە چی لێ بکەن مناڵەکە؟ مناڵ دادەکە بەڕاستی نابێ بڵێ یان بە مامۆستاکە بڵێ ئەم مناڵە توونگوتیژە لەبەرەوەی پاڵی ناوە ئەم مناڵانە جەستە زۆر کارەکەن چونکە ناتوانێ قسە بکا جەستە کارەکا چونکە لەوە چێ گەر داوای مناڵێک بکا ڕای ئەکێشێت نازانێ بڵێ وەرە ئاوا ڕایەکێشێ بەلای خۆیا زوو ئەڵێ وەرە یەعنی شێوازێکی پەیوەندی دروست پەیوەندیەکە کردنە. ئەڵێ وەرە بۆی یاری بکەین ئێ مامۆستاکە تێناگا دەڵێ ئەمە زۆر تونگوتیژە بۆ تونگی مناڵەکەی ڕایکێشاوە یان ئەگەر شتێکی بوێ پاڵێکی پێوەنێ یەعنی ئەڵێ لاچۆ ناتوانێ بڵێ لاچۆ پاڵێکی پێوەنێ بەلێ. لەم حاڵەتانەیا ئەبێ ئەم مناڵە دوور نەخرێتەوە لە ژوورەکە دوورخستنەوە گۆڕانکاری کە من ئەڵێم بیکە بیباتە شوێنێکی یاریکردن هەتا ئارامەبنەوە تۆزێ لەو هاژەواژەی ناو ژوورەکە، بیانبەنە شوێنی یاریگاکە، لەوێ دە دەقە لەوێ بن و بیهێنەوە، دیسانەوە بێ لەو کەسەی نزیک کەیتەوە کە لەویا لەگەڵیا گفتوگۆی کردووە، مەسەلەن پاڵی بۆ مناڵەوە ناوە یان شت، بڵێ هەستە دەست کەرە ملی، مەڵێ ببوورە، نابێ پێی بڵێی ببوورە چونکە بە وشە نازانێت، بڵێ وەرە باوەشی پیاکە، خۆت هەڵیگرە با باوەش بە یەکتریا بکەن، هەردوو مناڵەکە ئاشتەبن و مورتاحن و کە هیچیان نەکردوە، بەس جاری وا هەیە ئەم گرفتە مامۆستاکە نازانێ مامۆستاکە مناڵێکە کا با باتە دەرەوە ئەڵێ نابێت چونکە تۆ هینت کردوە عەزێتی ئەو مناڵەی کەت داوە ئەمە نابێت لە ژوورۆ بێ ئەمە بەراستی نابێت بەڵێ ئەبێت لە ڕووی کەواتە دەروون. ڕێزان خان وەک ئاماژەت پێکرد تا چەند گرنگە لە دایەنگەکانە بە تایبەتتر و دواتریش لە باخچەکانە چونکە دایەنگەکان دەسپێکی ئیتر فێربوونی وردە وردە زمانی مناڵانە چەندە گرنگە کە توێژەری کۆمەڵایەتی توێژەری دەروونی توێژەرێک تایبەت بێ بە کاروباری مناڵان بوونی هەبێ بۆ ئەوەی کە ئەم گرفتانەی کە ئێستا باست کرد ڕوونەدا ڕەنگە بەڕێزتان لەو بابەتە تێبگەن کە مناڵێک مناڵێکی ڕاکێشا مەبەستی توندوتیژی نییە ڕەنگە نەتوانێت توانای دەربڕینی نەبێ بەڵام ئەگەر کەسێک شارەزایی لە بابەتەکە نەبێ ڕەنگە بەو شێوازە بیر بکاتەوە کە ئێستا ئاماژەت پێکرد چەندە گرنگە لە هەموو شوێنێک کە دائەمەزرێ گرنگی بەم بابەتەش بدرێ بۆ ئەوەی کە مناڵەکە ئەگەر گرفتێکی قسەکردنی هەبوو نەبێ بە دوو ئەوەنە و سێ ئەوەنە و زۆر زیاتر بکات و بەڵکو توێژەرەکە یارمەتیدەری بێ وەک ئاماژەت بەوە کرد بڵێ ئەمە کوپە ئەمە ئاوە ئەیکەیتە کوپەکەوە وردە وردە یارمەتیدەری بێ بۆ ئەوەی کە فێری گفتوگۆ ببێ. بەڵێ خۆی ئێمە وەکو داینگە و باخچەی ئێمە ئێمە بەرنامەمان هەیە بۆ ئەو مناڵانەی کە گرفتی نطقیان هەیە ڕۆژانە ئێمە دەروونناس و کۆمەڵناسمان لە شوێنەکەیا هەیە بە دڵنیایەوە زۆر گرنگە ئەبێت لە شوێن لە داینگە و هەموو باخچەکانا هەبن ئەم توێژەرانە بۆ چونکە ئەوان زیاتر تێ ئەگەن لەو گرفتانەی کە مناڵ هەیەتی وەک لە مامۆستاکە مامۆستاکە یەک دنیا مناڵ لە ناو پۆلەکەیەتی ناتوانێت تەرکیز لەسەر هەمووی بکا و هەموو چارەسەری وەکو یەکسان با بۆ مناڵانە لەبەرئەوە گرنگە ئەگەر هەچ گرفتێک هەبێ لە ناو پۆلەکەدا یەتەوە گەڕێتەوە بۆ لای توێژەرەکە بەڵام مناڵانێک کە گرفتی نطقیان هەیە تەنها بە تێکەڵاو بوون ئیسفادەی لێ ناکەن ئەبێ چیان هەبێ بەرنامەی تایبەت هەبێ کە language therapy پێ ئەوترێ language therapy ئەبێ ئەو مناڵە لەگەڵ توێژەرێکا دائەنیشێ بەرامبەر بە یەک تۆ ڕۆژانە 20 جار ئەبێ بڵێی ئەمە کوپە هەتا وشەکە فێرەبێت. ئەمە لە ماڵ و دایک و باوکیش هەر ئەو ڕۆڵە توانن بگێڕن؟ ئێمە لە لای خۆمان یەکەم جار کە دەست پێ ئەکەین دوای مانگێک دایکەکە بانگ ئەکەین خولەکەی فێرەکەین بۆی کە لە ماڵەوە ئەویش بە هەمان شێوە ئێمە لەسەر چی کارەکەین دایکەکەش ئەبێ بە هەمان شێواز بێ چونکە گەر دوو شێواز لە ماڵەوە و لە باخچەیە یان لە داینگەیە عەینەن یەک نەبێت مناڵەکە تووشی سەرلێشێوانێک ئەبێ ئەبێ تەواوکەری نازانێت یەک بن. بەڵێ ئەبێ کە ئیمڕۆ لەسەر ڕەنگی سوور ئیشت کرد ئەبێ لە ماڵیشەوە هەموو شتەکانی دایکەکە ئەو فەترەی لەگەڵ ڕەنگی سوورا ئیش کا بلوسەکەی بکا بە سوور گۆرەیەکەی بکا بە سوور ئەو شتانەی کە لەسەر مێزەکە دانرێ بۆی بکا بە سوور بۆی هەتا ئاشنا ئەبێ سەیرەکەین بە مانگێک وشەی سوور ئاشنا بێ و ئەناسێت و چۆن کاری ئەکا خۆ هەر ئەوە نییە مناڵ وتنەکە بڵێتەوە زۆر جار وا زانین ئێمە کە مناڵەکە وشەکەی وت ئیتر تاو نەخێر مناڵ کاتێک کە وشەکەی و دەبێ کردارەکەشی بزانێت. ئەبێ لێشی تێ بگا. ئەبێ بزانێ لە کوێ گرنگە ئیسفادەی لێ بکا و پێویستێتی و کاری بکا ئینجا ئەمە تەواو چەسپیوە ئەم وشەیە لە مێشکا کە بڕۆینە سەر وشەیەکی کە. بەلێ خاتوو ڕێزان چ تەمەنێک کە مناڵەکە و گەشتە ئەو تەمەنە ئیتر مەترسیدارە بۆ ئەوەی کە فێری قسەکردن نەبووە پێویست بەمە ئەکا کە بیبەیتە ئەو خولانەی کە ئێستا ئاماژەت پێکرد لەگەڵ توێژەرێکا دابنیشێ بۆ ئەوەی وردە وردە کار لەسەر ئەوە بکا کە فێری گفتوگۆ ببێت و دواتریش ئەم بابەتانەی کە لە خولەکە پێی ئەڵێن فێری دایکان و باوکانی بکەن بۆ ئەوەی کە دووبارەی بکەنەوە. من لە دوو ساڵ و نیوەوە مناڵەکە کە هات چونکە تێستی مناڵەکە ئەکەم بزانم لە دوو ساڵ و نیوە چەند وشە ئەبێ بزانێت لە دوو ساڵ و نیوە ئەبێ 50 وشە بزانێت ئەگەر لە 50 وشەکەش هەمووی نەزانی ئەڵێم قەیناکە سیش بزانێت هەر باشە درەنگ نییە بەس ئەگەر واتا گەشتە سەر دە وشە یەعنی زۆر کەمە یەعنی ئەبێ فریا بکەوین چونکە دایک و باوک وازانێ گەر مناڵەکەی دە وشە بزانێت ئیتر بەسە ئەڵێ باشە یەعنی زۆرتری ئەکا. زۆر ئەتوانێت بەڵام نەخێر بە ئێمە بە پێی ستانداری مناڵەکان مەسەن تەمەنی دوو ساڵ و نیو 50 وشە ئەبێ بزانێ گەشتە سێ ساڵ ئەبێ 150 وشە بزانێ گەشتە چوار ساڵ ئەبێ 250 وشە بزانێت ئەمانە ئەبێ ڕستەش دروست بکا بەڵێ بۆ نمونە لە لە سێ دوای لە ساڵەییە. دوای سێ ساڵیەوە ئەبێ سێ ڕستەی جوانی هەبێت سە مەسەن بڵێ من دائەنیشم من ئەڕۆم من نانەخۆم تۆ وەرە ئەم بڕوات ئەبێ ڕستەکانی سێ ڕستەی جوان بە تەواوەتی بڵێ لە سێ ساڵیا ئەگەر نەیبێت ئەوە تەئخیر بووە ئەبێ دیسانەوە ئێمە وشەکانی بۆ زیا بکەین هەتا بتوانێ ڕستە دروست کا ئێمە وەکو دایک و باوکان ئەڵێم لە دوو ساڵ و نیوەوە من کە مناڵ هاو تێستی ئەکەم کە تێستمان کرد زانیمان پێویستێتی ئەیخەینە ئەم بەرنامەیەوە مناڵمان هەیە بە سێ مانگ زۆر باشە بێت ئیعتیادی و ئەچێتەوە ناو مناڵانی ئاسایی و ئیتر بە بیوی هەستی پێ بکەی ئەمە تەئخیر بووە مناڵیشم هەیە شەش مانگە مناڵیشم هەیە بۆ ساڵێک ئیتر لە بەرۆ فەرقەکا بە پێی ئیشکردن و توانای مناڵەکان خۆیان. قسەیەک هەیە ئەڵێن مناڵ لە مناڵەوە وشە فێرە بێ زۆر جار خۆی بە بەردەوامی وتراوە لەگەڵ مناڵا زۆر قسە بکەن دایک و باوک بەڵام ئەمەش هەیە ئەڵێ تاکو مناڵ تێکەڵی مناڵ نەکەیت وشەی باش لێوە فێر نابێ هەر بۆیە ئێستا ڕێگەیەک هەیە ئەڵێن مناڵ ئەگەر درەنگ زمانی گرت هەیە هەنێک جار دایک و باوکەکە دڵیان نایە دایکەکە دەوامی دەرەوەی نییە لەم کاتانە نایبەنە حەزانەکان لە ماڵەوە داینێن ئەڵێن لەم کاتانە بردنی بۆ حەزانە باشە بەڕاستی ئەمە دەورە بینە خاتوو ڕێزان؟ بە دڵنیایەوە من هەر ئەڵێم لە شەش مانگەوە پێویستە ئەو مناڵە بێتە ناو داینگەوە بۆی تێکەڵاو ببێت بۆی بزانێ شێوازی یاری کردن چۆنە لەگەڵ مناڵا بواری کۆمەڵایەتی و بواری دەرونی زۆر بەهێزە بێت ئەو مناڵانەی کە لە سێ ساڵایان زۆر درەنگە شا نازانن شارەزانین چۆن یاری بکەن چۆن ڕەفتار کەن چۆن دانیشن ئینجا سوستەمی داینگا کاتی نانخواردنی هەیە کاتی چالاکی هەیە کاتی فێری ئاهەنگەکانی هەیە دیسپلینیان فێری ئەکەن. دیسپلینە بێ بەس کە یەکێ بە گەورەییە دەها بە گەورەیە زۆر بە زەحمەت دەچێتە ناو شتەکانەوە فێرەبێ بەس ئەو مناڵی کە لە شەش مانگی یان بە حەو مانگی هاتووە بۆ لامان زۆر بە ڕۆتینا دەڕواتە ناو ئیشەکانەوە بەبێ کێشە و زۆر ئاسانیشە کە ئەچێ بۆ باخچە. شەش مانگ زوو نییە بۆ مناڵ؟ من بە ڕەئی من شەش مانگ ئیتر ئەتوانێت بێتە ئەو شوێنانە چونکە لە هەموو جیهانا ئیتر لە شەش مانگ بۆ حەو مانگ ئیتر ئەچێتە ناو داینگەکانەوە هەموو زۆر. ڕۆژێکیش نا بەس ئێمە هەفتەی سێ ڕۆژ بۆ ئەو مناڵە بچوکانە هەر بۆ ئەوەی ئەیهێنێ بە سەعاتی کەم لە نۆ بۆ دوانزە هەر بۆی تێکەڵاو بێت بۆی فێری نان خواردن بێت جاری وایە نان ناخۆن ئەم بەڵێ مناڵانە ڕاستە بە شۆربایان دڵنیایی. ئەینێ میوەیان ئەینێ بە پێی تەمەنەکان یاری ئەکات ئیتر تێکەڵاو بێ ماندووە بێت و ئەچێتەوە بۆ ماڵ واتە ئەگەر لە ئیسراحەت لە ئەکات. تەمەنی شەش مانگیەوە بێ خاتوو ڕێزان ئەمە ئەبێتە هۆکارێکیش بۆ ئەوەی کە زووتر فێری نان خواردن میوە خواردن ئەم بابەتانە ببێت چونکە ڕەنگە زۆربەی زۆربان دایکان ئەو گرفتەیان هەبێ ئێستا لەگەڵ مناڵان ڕەنگە لە دایەنگەکە ڕاهاتبن لەگەڵ دادەکان پێیان خۆش بێ بەڵام هێشتا سیستمی خۆراکیان وەکو هەنێک لە مناڵەکانی تر نیە ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەو تەمەنە زووەی کە ئەینێریتە دایەنگە؟ بەڵێ ئێمە کە لە تەمەنانۆ یە بۆ لامان ئیتر فێرەبن چونکە بە گروپات نانەخۆن ئیتر چاو لەیەک ئەکەن ئەم سەیری ئەوە کات ئەو میوەکە ئەخوات ئەم ئەمیش ئەڵێ بیکە بە دەمی منەوە ئەو شۆربا ئەخوا ئەمیش هەوڵەیات ئینجا بۆ ماسولکەکانی دەستیان لە شەش مانگیەوە تۆ کەوچک وردە وردە ئەبێ فێری بکەی بۆ ئەوەی کە ئەیگرێت هەوڵی لەگەڵا ئەیەین بۆی فێری ئەکەین بە ئاسانی سەیرەکەی لە ساڵ و دوو مانگا ئەم مناڵە خۆی زۆر جوان نان نەخوا بەس مناڵم بۆیە سێ ساڵە ئێستەش نازانێ خۆی نان بخوا دایکەکەو نە خۆی ڕاکا بە دوایە کۆ کەوچەکەی کا بە دەمێوە و ئەم یاریانەی لەگەڵا ئەکا زۆر جیاوازە لەو مناڵەی کە ئێمە لە ساڵ و دوو مانگ هەمە ئەونە جوان نان نەخوا یانی تەنانەت سەریشی خوارەکاتەوە بۆ خواردنەکە بۆی کە بە تەواوەتی جوان خۆشی پیس نەکات. زۆر زۆر سپاس خاتوو ڕێزان مەمنون بە ئامادەبوونی بەڕێزت سپاس بۆ زانیاریەکانت. دەستەکانت خۆش بێت خاتوون گیان سپاس بۆ وتەکانت.